ئەڕۆ داوەت شێرێ برام قوربان دەم. وەرە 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 وەرە. ئەو گفش پێ دەرێن گفش. وای ڕۆ. با قوربانی دڵم بم وەزعت چۆنە؟ با ساغی تۆ بم ئەوە کەمامە بەستووە؟ مەترسە مەترسە کەمامەکەی بۆ دەکرێت. بەخوا کەمامە خەڵکی کوشت، هەمووی کەمامە بوو خەڵکی کوشت، هەناسە و دڵ نەکا بە قورعان. هەناسەی خۆم هەڵەمژیتەوە بۆ ماوەی 3-4 دەقە بە ساغی دڵێ بم. زۆر خۆشحاڵم کاکە، ئیشەڵا خوا شفای دایکی بەڕێزتان با، هیوادارین بە زووترین چا بێتەوانێ و هەرچی بە ئێمە بکرێ بە برای خۆم بکرێ من لە خزمەتم. بە قوربانی دڵێ بم، ڕێز و حورمەتم هەیە، بە ساقەو بم بێوەی بیا ڕەبی. مامە ئاوات بە قوربانت بم دایە تۆ باشتر بۆ حیاتم باشتر بۆ دای من. قوربانت بم. ئەمرە کەس نییە ئیس پێ ناوێ بێمەوێ دەربا خزمەت بکەم. ئەمە لێت تووڕەمە لێت تووڕە. کاک ماجد دیارە ئەوش کاک ماجد خۆشە. بەخوای بێ وەعد بی وەعد بی بێ بەخوای. کەێ دادەێ دێ. وەڵا تەعویز وانە دەبێ هەموو بدەی. گیانم. ئەمرە. کاک ئەحمەد بەخێر. بەسەر. باش خۆت بزر کردیان. بە قورعان کاک مێوە دیار بوو. تەواو برا بەسەر چاو. بە قوربانی دڵم. شێخ العشیرەت. بە قوربانی بە قوربان هندیەکان؟ ئەی؟ ها خلیجیەکان. ئای کو؟ عیون ها ئەمام ئیوەی شێخەکان. ئەها ئەوە لەو گۆڕێ لەو گۆڕێ مام ئەوە گۆوەت گەورە دەبی بە قورئان. تازەترین گۆرانی. ئا بەم زوانە. دە ئیشاڵڵا ئیشاڵڵا. با ئەمەش لۆ دەتەقێنینەوە مام ماجد. دەکوانێ هەر لە خۆتان. بۆ دەکەی. ئەرە وەڵا. کابرا دوو ما خەرکی بەش بە لۆ دێتەقێنی بابی. ئەمن دەتەقێ ئەمەش دایدەنێن یعنی. ئەوها. دەکوا. ئەرە وەڵا. قاتلەکان. تەواو بەسەر چاو. سۆشیال میدیا دایدەنێن. کاک ماجد بۆ قاتلەکان بژی قاتل و قاتلەکان. قوربانە بم وەکو سم. قاتل ئێمەی. قاتلەکان. دوای سڵاو. ئەوە دەشزانی بەس قەی ناکە دەی. کاک ماجد. بەعل بێ. تا. کاک بابا. کاکە کاکە تەواو کاکە. ئێستا نەبێ قاتیلەکان لۆت ناکەین ها. نەبێ قاتیلەکان لۆت ناکەین. کوشتومە. ئا تەواو. جۆکەر جۆکەر. وەڵا پێتی. وەڵا مامە پێتە. قوربانی. بۆ مەسرەحێکی وشک و برنج. یعنی کۆمیدی و شت نا، مەسرەحێکی زۆر هین بوو، باسی مافی ژن و ئەیان کوژن و ژن کوژن. وەڵا تر بیش دانیشتبووم زۆر هین بوو ئەمانە کە ئابە بوو مومەسیلەکە ئاوا ملی ئافرەتەکەی گرت. وتی ئێستا من بە چی بکوژم؟ وتم بە دەی شیر. ئاوارە. مومەسیلەکە بە دواما گەڕاندەوە. تو لێ تا گەنج بووی مەجموعەیەک تەلەبەی هین تەلەبەی زانکۆ ئیتر مەجموعەیەکیشمان تیا بوو دکتۆر و مهندیس و هین لە شوێنێ دانیشت سەعات دەوری 12 و ئەوانەی شەو تەلەفۆنیان کرد دایکی برادەرێکمان عەمری خۆی کرد. دایکی عەمری خۆی کرد بوو زۆر هین بوو زۆر پیر بوو. کاکە چووین و یەک دوو دکتۆرمان لەگەڵا بوو. لە دانیشتنەکە هەموو دکتۆرەکە خەیاڵ بوو. خەیاڵ بوون. پیر بوو، چکۆلە ئەمە نیما بوو، ها زۆر پیرە. دێوە نەمردوو. چی نەمردوو؟ وازی لێ بێ. خوا وەختی سوعە. بە قورئان شەکراوێکم بۆ بکەن. ها شەکر و ئاو. دێوە زەختی دابەزیوە. کاکە دکتۆرەکانی کە چوون فەحسیان کرد و لێیان ها فەحسیان کرد وتیان با وازی لێ بێنن. وتیان ئاخا تەواو نەمردوو کاکە من عیلمیەن ئەڵێم نەمردوو. گوناحە بیمێژ. دکتۆرەکە سەرخۆشە. خۆش بوو بەس زیرەک بوو. وەڵا شەکراوەیان کرد بە دەمیان وتو خودایە شت. وەڵا شەکراوەکە لوتیان گرت و کردیان بە دەمی و پەیتایان. هەستایان سەر پێ، ئەوەنە جوان بوو، مەمکی سۆڕ بوو. هەموو لایان بە خێر بێت. نیوەی ڕای کردە دەرەوە. زیڕەی کردە دەرەوە. وتم بەس ئەبێ چەند کەسیان وا ناشتبێ. هەموو لایان بە خێر بێت. نێزانی چی. بەقوڕبان سناپەکەم لێرە دانایە بیفڕێنەوە هەمووتان ئادی کەن. بەقوڕبانی دڵم. بەقوڕبان دڵم. جارەکەی کە زۆر بوو تۆ لە چیان کەم و هەموو 16 ها؟ وەرە دەگەڕێ. بەقوڕبان دڵم. بەس ئاخەو. تەواو. وتم زان چاوەکە سەوز دەکرا. نا قوڕبان.